نە ژن دڵی بە پیاو خۆشە ئەمڕۆ، بەڕاستی وەکو زاهیری ناڵێم، وەکو دڵ. زۆربەی پیاوەکان بەخوا دڵیان بە ژنەکەیان خۆش نییە. بەخوا زۆربەی ژنەکان دڵیان بە پیاوەکانیان خۆش نییە لە دڵەوە. باسی دووڕووی و ئەوەی بناکەم کە بەرەو ڕوو چۆن چۆنین. بەخوا خەڵکی دڵی بە دراوسێکەی خۆش نییە، دڵی بە کوڕەکەی و کچەکەی خۆش نییە، ئەو دڵی بە باوک و دایکی خۆش نییە. بەخوا دڵی بە سەروەت و سامانەکەی خۆش نییە. بۆ؟ لەبەرەوە هەمووی عقوبەی خوایە بەسەرمانەوە، هەمووی تاوانە، ماڵمانی وێران کردووە. کێ هەست بە دڵخۆشیەکە؟ کوا دڵخۆشی؟ دڵخۆشی لە ماڵی دنیادا نییە، دڵخۆشی لەوەدا ئینسان دڵی پەیوەست بێ بەخواوە، ئەو کاتە دڵخۆش دەبین. حەزەکەی تاقی کەرەوە، لە شەودا شەو نوێژ بکە، زیکری خوا بکە، دوو سەجدە بۆ خوا بەرە و دوو جار سێ جار بۆ خوا بگری، بزانە بەیانی چەند دڵت خۆشە بێ. بۆی دڵخۆشی لە پارە و پولا نییە خۆشەویستان. خوای گەورە هەڕەشەیەکمان لێ دەکات لە حەدیسێکی صحیحدا ئەفەرمێ وإلا تفعل ملأت يدك شغلا ولم أسد فقرك. ئەفەرمێت ئەگەر بێت و تۆ فڵان کەس عەبدەکانی من، ئەگەر بێت و ئێوە پشت لە عیبادەتی من بکەن، پشت لە زیکر و یادی من بکەن، واتان لێ ئەکەم سوێن بە گەورەی خۆم، خوای گەورە دەفەرمێ مەشغوڵتان دەکەم، وا سەرقاڵتان دەکەم خۆشتان نەزان خەریکی چین و فەقیریشتان پڕ ناکەمەوە. ئەمڕۆ خەڵکی وای لاتەوە ڕێک ئەمە عقوبەی خوایە، ئەوەی خوای گەورە وەعدی دا ژیانتان ناخۆشەکەم، ژیانمان ناخۆش بووە چونکە پشتمان لە خوا کرد. خوای گەورە وەعدی داوە مەشغوڵمان کا، سەرقاڵمان کا، گشتمان سەرقاڵین. واللهی لە خۆڕایی مەشغوڵیت، یەک ئیشت نییە، دەست بەتاڵی، مەجالت نییە مانگی جارێ تەلەفۆنی بۆ کەسێ بکەی. وەڵاهی ئیشت نییە، دەست بەتاڵی، هەر لە خۆتە مەشغوڵی، سەرقاڵی، نازانی بۆچی مەشغوڵی، نازانی بۆچی هاتوویتە ئەم دنیایە، خوا بۆچی تۆی دروست کردووە. چونکە خوا وەعدی داوە ژیانمان ناخۆشەکە و چاوچنۆک و برسیشمان دەکات. ئەوەی کە هەیەتی حاڵی نییە، ئەوەی کە نیەتی حاڵی نییە، ئەوەی کە دەوڵەمەنە دەوێت دەوڵەمەندتر بێ، ئەوەی کە فەقیرە دەوێت منافەسەی دەوڵەمەند کە، ئەوەی کە بەرپرسە دڵخۆش نییە. بۆیە هەموو هۆکارەکەی چییە؟ ئەوەیە کە خوامان لەبیر چووە. وەڵاهی ئیماندارێک دڵی زۆر خۆشە، بەڵام کەسی ئیمانی زەعیف بێ وەکو ئێمە، زۆربەی ئێمە کە ئیمانداری ڕاستەقینە نین، تەماشاکەی ژیانمان بریتە لە ناخۆشی و دەردەسەری و خەم و خەفەت. بۆچی؟ لەبەر ئەوە تەماشا ئەکەی ئەگەر زەرەرێکی دنیا بکەین دڵمان خەفەتبارە، خەمبارین، چونکە زەرەرمان کرد. بەڵام ئەوەی کە لەبیرمان نییە خوایە، ئەوەی کە لەبیرمان نییە قیامەتە. ئەگەر کەسێک لێمان عاجز بێ خەمبارین، فڵان کەس لێم تووڕە بوو، بەڵام بیر لەوە ناکاتەوە خوا لێی تووڕەیە. ئەوە کێشەکەمانە. خەم و خەفەت بۆ دنیا خۆین، بەڵام خەم و خەفەت بۆ قیامەتەکەمان ناخۆین کە قیامەتێکی سەخت لە پێشمانەوەیە. هەر کەسێک پەیوەندی لەگەڵ خوادا ببچڕێ، خوای گەورە لە دنیادا بە هەموو جۆرێک ژیانی ناخۆش دەکات. بەڵام کەسێک پەیوەندی لەگەڵ خوادا بە قووەت بێ، بەهێز بێ، دڵخۆش.